لەرزەیەک ڕوویاوە بوومە لەرزەیە لێرە بوومە لەرزەیە لێرە بەڵێ ئەبێ بڕۆمە دەرەوە بوومە لەرزەیە ئەفوو شده که اینطوری بشه و این تنها بیمارستان شهرستان سرپل ذهاب هست که من اگه بخوام برم این ورتر در سرپل ذهاب تنها بیمارستان این شهر شهرستان سرپل ذهاب استان کرمانشاه در زلزله دیشب متاسفانه مسئولینی که مشاهده میکنن چیزی شاید حدود 100 نفر سرباز نیروی ارتش باشن اما کاملا دست خالی 18 دقیقه امشو بکاتی هرمی کردستان کوا ترجم شارک چه بازار ملکانه لێرە بەجێ دیوی ژوورەوە ینی زیانەکان زیاترن